کۆبانێ لە بارودۆخێکی خراپدایە و ئەو قوتابیەی کەرکوکیش کە ئاڵای کوردستانی کێشا جێگای شانازیە. سڵاوتان لەبێت. تا دێت دۆخی شاری کۆبانێ بەرەو خراپی و مەترسی دەچێت، سەرەڕای ئەو گەمارۆی کە چەندین ڕۆژە لەلایەن سوپای عەڕەبی سوری خراوەتە سەری و چەندین جاریش بە چەکی جۆراوجۆر پەلامار دراوە، بەڵام لە ئێستادا کەموکوڕی لە پێداویستیەکان هەڕەشە لەسەر تەواوی شارەکە دروست کردووە. کەرتی تەندروستی بەدەست کەمی سوتەمەنی گازوایلەوە دەناڵێنێت، ئەوەش ڕاستەوخۆ مەترسی لەسەر کارپێکردنی نەخۆشخانەکان دروست دەکات. مەترسی هەرە گەورەش لەسەر داخستنی نەخۆشخانەی منداڵانی ئیکۆر دروست بووە، کە ناتوانن ئۆکسجین بەردەست بکات بۆ ڕزگارکردنی ژیانی نەخۆشەکان. لەلایەکی دیکەش دیمەنی ئەو ئاوارانەی عەفرین و تەبقا و ڕەقا کە ڕوویان لەو شارە کردووە، دیمەنێکی مرۆیی و ئازاربەخشە کە دەبینرێت دەیان لەو خێزانانە پەنایان بۆ قوتابخانەکانی شاری کۆبانێ بردووە. ڕوانگەی سوری بۆ مافەکانی مرۆڤ دەڵێت، تەنیا لە ناو قوتابخانەیەکی کۆبانێ لەم کەشە ساردەدا 60 خێزان ئاوارە دەژین، بەبێ ئەوەی قوتابخانەکە ئاو و کارەبای هەبێت. خەریک بوو دروستکردنی ئاڵای کوردستان لە کەرکوک لەلایەن هەندێک کەسەوە وەک کوفر بناسرێ و سزای بۆ دابنرێت، بەڵام هەر زوو لایەنە پەیوەندیدارەکان بەخۆ کەوتن و دوایین قسەش لەسەر ئەم بابەتە ئەمڕۆ وەزیری پەروەردەی هەرێم بۆ 964 کردی و وتی، کێشەکە چارەسەر کرا و قوتابیەکەش جێی شانازیی ئێمەیە. ئالان حەمەسەعید وەزیری پەروەردە بە 964 ی وت، ڕاستەوخۆ لەسەر هێڵ بووین لەگەڵ بەڕێوبەرایەتی گشتی پەروەردەی کەرکوک و بنەماڵەی قوتابیەکە، لە ئەنجامدا کێشەکە چارەسەر کرا. وتیشی، ئەو منداڵە هیچ تاوانێکی ئەنجام نەداوە، تەنیا ئاڵای کوردستانی دروست کردووە کە ناسنامەی خۆیەتی. ئەم ڕووداوە دوای ئەوە هات کە قوتابیەکی کوردی لە یەکێک لە قوتابخانە عەرەبیەکانی شاری کەرکوک لە وانەی هونەردا وێنەی ئاڵای کوردستانی کێشابوو، بەهۆیەوە لەلایەن ئیدارەی قوتابخانەکەوە سزادرا و بڕیاری دوورخستنەوە و فەسڵکردنی بۆ دەرچووبوو، ئەمەش کاردانەوەی زۆری لێکەوتەوە. کاریگەرییەکانی لافاوەکەی مانگی ڕابردووی چەمچەماڵ جێگای مەترسییە بەتایبەتیش بۆ سەر ژینگە، چونکە زۆربەی زیانلێکەوتووان قەرەبوو کرانەوە، بەڵام تاوەکو ئێستا هیچ کەسێک لەو درەختە بەتەمەنانە نەپرسیوەتەوە کە کەوتوونەتە سەر ڕێگای گشتی چەمچەماڵ بۆ تەکیە و بەهۆی هێز و تەوژمی لافاوەکەوە زۆربەی درەختەکان بنکۆڵبوون و ڕەگەکانی لەژێر خاک دەرهاتوون. مەعروف مەجید سەرۆکی ڕێکخراوەکانی ئایندە بۆ پاراستنی ژینگە لە شوێنی درەختەکانەوە لێدوانێکی ڤیدیۆیی بۆ 964 ناردووە و داوا دەکات هەرچی زووە چارەسەرێکی دۆخی ئەم درەختانە بکرێت کە ژمارەیان زیاتر لە 150 دانەیە. دەشڵێت، پێشتر لایەنە پەیوەندیدارەکانم لەو کێشەی ژینگەیە ئاگادار کردۆتەوە، بەڵام بەداخەوە تاوەکو ئێستا چارەسەری نەکراوە، بۆیە داوا لە سەرمایەدار و خێرخوازان دەکات هیمەتێک بکەن بۆ چارەسەرکردنی ئەم گرفتە. داواکردنی داخستن و ئیدانەکردنی هەندێک کەناڵەکانی عەرەبی کە لە ڕووداوەکانی ڕۆژئاوای کوردستان دەوری فیتنەگێڕی و ئاژاوەنانەوەیان بینیوە بەردەوامە، هەر ئەو کەناڵانەش نا، بەڵکو ئیدانەکردنی ئەو کەس و دامەزراوانەشی گرتۆتەوە کە لەو کەناڵانە قسای ناماقول و بێبنەمایان لەسەر ڕۆژئاوای کوردستان کردووە. سەندیکای ڕۆژنامەنووسان و یەکێتی ڕاگەیاندنی ئازاد بە بەیاننامەیەکی هاوبەش ئیدانەی ڕووماڵی کەناڵەکانی جەزیرە عەرەبیە و عەرەبی حەدەسیان کردووە و چونکە فیتنە و درۆیان بڵاوکردۆتەوە و هانی کۆمەڵکوژی دەدەن. دەشڵێن بە توندی ڕووماڵ و چەواشەکارییەکانی ئەو کەناڵانە و دەزگا فەرمییەکان و کەسایەتییەکان سەر بە حکومەتی کاتی سوریا شەرمەزار دەکەین کە ڕاستەوخۆ هانی شەڕ و کۆمەڵکوژی دەدەن ڕای گشتی دەخەڵەتێنن و بە ئەنقەست گورز لە فەرهەنگی سوریا دەدەن. داواشیان کردووە دەستبەجێ گوتاری ڕق و کینە و هاندان ڕابگرن و پابەندی بێلایەنی بن و ڕۆژنامەنووسانیش لایەنگری ڕاستی بن و نەبنە هاوبەشی کۆمەڵکوژی لە سوریا. بەڵێ بەڕێزان سەرنجتان بۆ هەواڵێکی تر ڕاکێشم لە ماڵپەڕی 964 ئەویش ئەوەیە کە ڕۆژانە گوێمان لێ دەبێت کە لەم لاولەولا کۆمەک و هاوکاری بۆ کوردانی ڕۆژئاوا کۆ دەکرێتەوە یەکێک لەو کۆمەک و کۆکردنەوەیانە کەمپینێک بووە کە پەروەردەی شارەزوور ئەنجامی داوە توانیویانە زیاتر لە 14 ملیۆن پارە کۆ بکەنەوە بۆ کوردانی ڕۆژئاوا. ئەم کەمپینە لە ناو پەروەردەی شارەزوورا کراوە لە نێوان مامۆستا و قوتابی و فەرمانبەرانی پەروەردە بووە و دایک و باوکی قوتابیەکانیش ئەوەندەی کە لە توانایاندا بووبێ بە خواستی خۆیان و بە ویستی خۆیان توانیویانە هاوکاری ئەم کەمپینە بکەن و بۆیە توانیویانە 14 ملیۆن و 600 و ببورن 14 ملیۆن و 479 هزار دینار کۆ بکەنەوە و کەمپینەکە ماوەی هەفتەیەکی خایاندووە و ئەمڕۆ کۆتاییان بە کەمپینەکە هێناوە. هەواڵەکانم پێشکەشکردن هەر شاد بن.